پیاچونەوەی بە هەیکلێتی حکوومەت پێویستە و لیژنەیەکیشمان پێکێناوە بۆ پیاچونەوە بە هەیکلێتی حکوومەت. هەیکلێت تەنها وەزارەتەکان ناگرێتەوە، بەڵکو خواروتری شەگرێتەوە. ئێمە هیچ شاراوە نییە، حکوومەتێکمان هەیە زۆر گەورەترە لەوەی کە پێویستمان پێێتی. لە دوایین کۆبوونەوەیدا ئەنجومی وەزیران لە درێژەی چاکسازیەکانیدا بۆ کەمکردنەوەی خەرجیەکانی و حکوومەت بڕیاری کەمکردنەوەی وەزارەت و فەرمانگە و دەستەکانی و حکوومەتی هەرێمی داوە. سکرتێری ئەنجومی وەزیران دەڵێت لیژنێک لە ئەنجومی وەزیران بۆ ئەو پرسا پێک هاتووە. مەتەریم کوردستان ناتوانێت چیتر خەرجی ئەم هەموو دامەزراوانە لە کاتی خۆیدا و بە پێی ئەوەی کە پێشتر خەرج کراوە دابین بکات. بۆیە بە پێی بڕیاری ژمارە 59 ئەو کۆبوونەوەی ئەنجومی وەزیران بڕیار درا کە لیژنەیەکی باڵا دروست بکرێت کە کار بکات لەسەر ئامادەکردنی پرۆپۆزەڵ و پرۆژەیەک بۆ چۆنێتی چاوخشاندنەوە بە هەیکلێت و سترەکچەری حکومەتی هەرێمی کوردستان بە جۆرێک کە لەگەڵ بارودۆخی دارایی ئێستا بگونجێت. کەمکردنەوەی وەزارەت و فەرمانگە و دەستەکانی حکوومەت کە پەیوەندی بە پارلەمانی کوردستان هەیە، ئەندامانی پارلەمانی کوردستان پێشوازی لەو چاکسازیە حکوومەت دەکەن و پێیان باشە حکوومەت بەشێک لە وەزارەتەکانی بدات بە کەرتی تایبەت. هەندێکیان بدرێتە کارتی تایبەت بە تایبەتی کارەوە، یاخۆت کارتی زراعی، ئەوانە بدرێتە کارتی تایبەت و حکوومەتیش پاڵپشتیان بێتن، حکوومەت و خەڵکی هەرێمی کوردستان فایدەیەکی زۆری دەبێنن و زیاتریش بەرەو پێشەوە دەڕواتن. ئەگەر کارتی تایبەت بێتە ناو منافەسەیە، دەبێت لە منافەسەکە بۆ ئەنجامی باشترین خزمەت و کەمترین پارە بێتن، نەوەک بێتە هۆی گرانکردنی باری هاوڵاتیان. ئەوش پێویستی بە ڕێکخستنە بە یاسا بۆهۆی هەرزانبوونی نەوت لە جیهان و نەناردنی بودجێی هەرێمی کوردستان. ماوەیەکە هەرێمی کوردستان ڕوبەڕووی قەیرانی دارایی بۆتەوە، بۆ هێوە جگە لە وەستانی پرۆژەکان چەمانگێکشە موچەی فەرمانبەران دواکەوتووە. ئێستا حکوومەت دەوێت لە ڕێگەی کەمکردنەوەی وەزارەت و فەرمانگەکانی خەرجیەکانی حکوومەتی هەرێمی کوردستان کەم بکاتەوە. ئێستا حکوومەت ئەو بەرنامە چاکسازیەی دەستی پێکردووە بە نیازە چەند وەزارەتێک بدات بە کەرتی تایبەت و چەند فەرمانگەیەکی حکوومەتیش بخاتەوە سەر وەزارەتەکانی تر. بەڵام ئەو چاکسازیە حکوومەت بەهۆی پەککەوتنی پارلەمانی کوردستان ڕێگری لێکراوە، چونکە تا پەرلەمان کۆنەبێتەوە و یاسا دەرنەکرێت ناتواندرێت ئەو وەزارەتانە کەم بکرێنەوە. هاوکار عەبدوڕەحمان، کورسات نیوز، هەولێر.